بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دەبینەوە میوانی ماڵەکانتان ئازیزانم بەرنامەی ئەمشەو بەرنامەیەکی تایبەت دەبێت لەسەر چارەنووسی ئەو یانانەی کە لە کۆتا یاری چامپیۆنزلیگ چارەنووسیان یەکلا دەبێتەوە بۆ گەشتن بە قۆناغی داهاتوو لەگەڵ ئەوەی چارەنووسی چەند یانەیەکیش بە ڕێژەیەکی کۆتایی یەکلا بۆتەوانێ و لە شەشەم یاری پێویستیان بە هیچ ئەنجام و هیچ بە ئەنجامێک نیە تاوای بگەنە قۆناغی داهاتوو ئەوە بۆیە نەموشتێ وتم دوایی لێم تێکەیەن و باسێک لە ڕاڵف ڕانگنیک ئەکەین بەس خۆی ڕانجنیک ڕانەری نوێی مانچستەر یونایتد و دەشمانێت لەسەر باڵۆندۆر سەرنجێکمان هەبێت لە بەرنامەی ئەمشەو لەگەڵ هاوڕێی زۆر ئەزیزم بەهمەن غەریب، هەروەها بڕیار تەها لە ستۆدیۆ ئەم گفتوگۆیە دەبێتە تەوەری باسمان. دەتوانن لە page ی تایبەتی پەیام سپۆرت، هەروەها لە account ی تایبەتی خۆشم و ئەو برایانەی تریش لە بەهمەن و لە بڕیار کە لە account ی خۆیانەوە share ی کەن دەتوان بینەری بەرنامەی ئەمڕۆ بن و page ی تایبەتی بەهمەن غەریب کە page ی تایبەتی خۆی دەتوان بینەری بەرنامەی ئەمشەو بن و لەگەڵ هاوکارانم بتوانین تەواوی سەرنجەکان بخەینە ڕوو. بەهمەن سەرەتا دوای بەخێراتنەوە هیچ ماڵی خۆتە مکات بەخێراتنی تۆ پێویست نیە دووبارەی کردەوە بەڵام ئەمێ سەرنجێکی گشتی وەرگرم باڵۆندۆر کۆتایی هات مێسی بووە براوەی حوتەم من باسم لەسەر میسی نیە و نامەوێت گفتوگۆ لەسەر میسی بکەین بەڵام بەگشتی بۆ ئەم خەڵاتانە کە بەردەوام دابەشەکرێ بەمن زۆرترین ڕەخنەی لەسەرە لەباتی ئەوەی زۆرترین دەستخۆشی لەسەر بێ لە کاتێکا خەڵاتێکە کە طموحێکی زۆر گەورە لای یاریزانانی تۆپ پێ دروست دەکات وا دەکات چێژێکی تەواو بن لە بینەر وا دەکات کە ئێمە بە شێوەیەکی جیاواز لە نێو یاریگادا بیان بینین. بەڵێ زۆر سوپاس کاک محەمەد، من پێش ئەوەی باسی بالۆن دۆر کەم ئەمەوێ بە هەلێکی باشی ئەزانم کە پیرۆزبایی یادی دامەزراندنی کەناڵی ئاسمانی پەیامەکەم، ئەو کەناڵەی کە هەمیشە وێستگەیەک بۆ بۆ ئەوەی تاک پەروەردە بکات و تاک نیشتیمان پەروەر بکات و تاک وا لێ بکات هەستی نیشتیمان پەروەری هەر هەستێکی تر هەبێت. پەیام هەمیشە بە بەرپرسیارەتی کاری کرد وەک خۆی گشتی کەناڵی ئاسمانی پەیام و هاوڕێیانیشم لە بەشی وەرزش کە لە یەکەم ساتەوە تا ئێستا و جەنابت وەکو عەڕابی ئیشەکە وابوویت و وەکو کەسێک وەکو قدوەی ئیشەکە وابووی من شانازی بە هەمووتانەوە ئەکەم کە هەمیشە بەرپرسیارانە کارتان کردووە هەمیشە کارێکتان کردووە هێندەی خەمتان بووە بینەر ڕۆشنبیر کەن زانیاری بەن بە بینەر هێندە حەزتان لەوە نەکردووە کە بێن باسی تیپەکەی خۆتان بکەن من دووبارە پیرۆزبایتان لێکەم هیوادارم ساڵی داهاتووتان باشتر و چاکتر و بەپێزتر بێت بۆ بینەر هەمیشە لە خۆشیا بتان بیرم. ڕاستەوخۆ با جوابەوە منیش سوپاستەکەم و پیرۆزبایی لە خۆشێکەم لەبەری ئێوە ئەو کەسانەن کە بەردەوام جوانیەکی زۆر زۆرتان ناوە بە شاشەی پەیام ئێمە هەرگیز ئەوانە لە یاد ناکەین. سوپاست دەکەم کاک محمد. مەسەلەی بالۆن دۆر باس کەین، بالۆن دۆر لە هەچ دۆخێکا بدرێت، لە هەچ کاتێکا بدرێت لایەک ڕازی نابێ. بەس ئێمە بە دیوی شیکارێک بە دیوی شیکارەکە جا ئەمەوێ باس لەوە کەم. بە نوکتەیە دەست پێ ئەکەم، ناوبژیوانێکی خۆشەویست هەبوو لە ساڵانی زووە لە هەرێمی کوردستانا کاتێک کە پێش ئەوەی هەردوو کاپتنەکەی بانگ ئەکرد ڕەخنەیەکی چاکی لە هەردووکیان ئەگرێ چونکە ئەزانم ئێوە ڕەخنە لە من ئەگرن با ئێستا من ئیشی خۆم بکەم پێشکەوم. با من پێشکەوم. مەسەلەی بالۆن دۆریش کاتێک کە میسی بردوێتی نەیارەکانی هێرشی تونیان کردووە و بە زوڵم و ستەم ناویان بردووە کاتێک کە ڕۆناڵدۆ بردوێتی میسی و جەماعەتەکەی ئەمە شتێکی normal ە لەبەرەوەی هیچ کاتێک هاندەر ڕازی نابێ حەزەکات یاریزانەکەی خۆی بیباتەوە بەڵام کاتێک کە باس لە عەقڵ و مەنتیق و باس لە یاس کۆمەڵێک یاسا و پرەنسیپ ئەکەین ئەبێ نەیارەکانی ئەو یاریزانەش ئایا نەیاری میسی بێ نەیاری ڕۆناڵدۆ بێ دان بۆیا بنێن کە ئەم نازناوە شایستەی فڵان کەسە. یەکەم کاک محەمەد مەسەلەی بالۆن دۆر چییە؟ 180 ڕۆژنامەنووس زیاتر دەنگێن. یەکەم لە دەنگانە کاک محەمەد هیچ قیەمێک نامێنێ. یەعنی دەنگان یعنی ئێستا بۆ من ئا لێرە دەنگان کرێت بۆی کە بڵێن یەکێکمان شتێک بکەین تۆ لەبەرەوەی کاک بڕیار لە ناو موسسەکەتایە ئەگەر من هەرچەندێک لە پێش بم تۆ بۆ تێکنیانی ماڵەکە دەنگ بە بڕیارەی دەنگ بە من نایە بۆ نمونە باس یعنی دەنگانە مەسەلەکە یعنی لە دەنگانە زۆرترین کات عاتیفە زاڵێ بەسەر عەقڵە ئەمە بۆ مەسەلەکە بۆ میسی بۆ میسیان بۆ ڕۆناڵدۆیان بۆ مۆدریجان بۆ کەسێکی تر. دووەم مەسەلەکە تاکەکەسییە. ئەم خەڵاتە تاکەسی یان تاکەکەسی نییە؟ و وەکو تاکەکەسی هیچ یاریزانێک لەم ساڵە هێندەی میسیی تۆکو تاک یاریزان نەبووە. و فرانس فوتبۆڵیش یعنی هەستەکان زوڵم کراوە وەرزی رابردوو. یعنی تۆ سەیریکە ساڵی 2010. کاتێک هاندەرانی میسیەن باسی بالۆن دۆرەکەن یەکسەر یەن بە 2013 وانیشنەوە ئەلێن 2013 مستاقی ڕیبێری بوو بەس باسی 2010 ناکەن کە میسی مستاق نەبوو. وە بە پێچەوانەوە هاندەرانی ڕۆناڵدۆ یان مەسەن باسی 2010 ئەکەن میسی شایستە نەبوو میسی بەس کاسی کەسیش باسی غەدرەکەی 2018 ناکات دە تۆ بۆ کە لە هەمووی دە تۆ بۆ سەبا تەواوی کەم ئەزانم بەخوا هەمووی بەشێکی زۆری لەمانە غەدر بوو ئێستا وردە وردە باس لە میسی ڕۆناڵدۆ ئەکەم ئینجا ئێمە سەرۆکانی تریش. بەس با لە چوارچێوەی سەرنجا بێ نەچێتە بواری شیکاری لەبەرئەوەی تەوەرەکانی تر قسەی ئاخر من لەسەر مەبەستم لەوەیە کە یانی بۆوەی بینەر لەوە تێبگات باش دەی تۆ بالۆن دۆر قسە کۆتایی ناکەم ژیان تەواو نییە تەواو. کە میسی یان ڕۆناڵدۆ 2010 میسی کە بردی لە کاتێکا بەڕاستی ئیلم لێرەوە میسی مستحق نەبوو لە 2010 وەک چۆن لە 2013 حتا دەنگان مانگێک درێژ کرایەوە ڕۆناڵدۆ لە ساڵی 2013 تەنها پرتوگالی گەیانە کاسی عالەم خۆ جەزائیریش گەشتە کاسی عالەم کاک. ئەی بۆ یەکی کە نەیبرد؟ کەواتە ئەمە ئەم ئەم دوو ناعەدالەتی هەیە لە ساڵانی ڕابردوو. بۆ نمونە ئەگەر فرانس فوتبۆڵ هەست نەکا زوڵمی لە لیڤاندۆڤسکی کردووە وەر ساڵی 2020 ئێستا بیرۆکەی ئەوە هەیە کە ئەڵێ 2020 لەوانەیە بالۆن دۆر با بە لیڤاندۆڤسکی. کەواتە ئەمە شتێکە هەر ئەمێنێتەوە. بەڵام بەڕاستی بالۆن دۆر هێزێکی زۆری هەیە و بالۆن دۆر کەسایەتێکی زۆری هەیە. هەتا ساڵی 995 هیچ یاریزانێکی دەرەوەی ئەوروپا بۆی نەبوو بیبات، لەبەرئەوەی مەنتقی تیا نیە مارادۆنا و پێلی بالۆن دۆریان نەبێ کاک. ئینجا دوای ساڵی 995 جۆرج ویا یەکەم کەس بوو کە لە دەرەوەی ئەوروپا کات ئەفریقی بوو هات بەدەستی هێنا. بەڵام ناکرێ ئێمە لەبەرئەوەی ئێستا میسی بردوێتی هاندەرانی ڕۆناڵدۆ نەیارەکانی میسی بێن ئەم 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 پاڵەوانتی ئەم ئەم خەڵاتە زەربی سفر کەن لە کاتێکا لە ساڵی 956 ەوە ئەدرێت. بۆیە من پێم وایە بەم دوو هۆکارە یەکەم لەبەرئەوەی دەنگانە دەنگان هیچ پێوەرێکی تیا نییە و دووەم بەڵام ئەمە تاکڕەویە کەوابێ سەلمێنێکە ئەم خەڵاتە تاکڕەویە بۆیە پاسکاڵ ڤێریش دوای ئەوە هاتووەتە سەر خەت دەڵێ ئێمە ئەبێ بۆیە بەردەوام خەڵاتەکە دابەشەکەین ڕەخنەی لەسەر ئەبێ پێداچوونەوە بە میکانیزمی هەڵبژاردنی باشە بۆ لەسەری میسی وای لێ هات؟ نا من سەیرم پێ یعنی ئەی بۆ پاس کاکە کاکە ڤینیسیۆس جۆنیۆر گۆڵ یەکریان و بالۆن دۆرەکەی بۆ حاضر کەن جۆنی جۆرجینیۆ ئەو بۆی حاضر کەن کاکە محەممەد سەڵاح نابێ بخیتە ئاستی میسی ئەمە زوڵمە لە میسیەکەن سەرخەت خۆی کێیە؟ پاسکال فێری هاتووەتە سەر خەت لێدوانی بۆ ڕۆژنامەی مارکا. ئەی پاسکال فێری خۆی دایناوە ئەم خەڵاتە. ئێ ئێ ئاخر هاتووە. ئاخر خۆی خۆی کاک خۆی نەیبەخشیوە قسە کورە کاک بڕیارە وەکو بەرپرسە دزەکانی ئێمەی لێ هاتووە هەمووی نەوتە دزێکە چێنە سەر تەلەفزیۆن ئەڵێ گەندەڵی ئەکرێ. قسەکە چی ئەکەی؟ ئەی تۆ خۆت خەڵاتەکەت داوە تۆ خۆت خەڵاتەکەت داوە ئەڵێ پێداچوونی بۆ کەین بۆ داهاتوو. یەعنی 183 ڕۆژنامەنووس گێلن لەم وڵاتە لەم ژیانەیە. 183 فرانس فوتبۆڵ. ئێ یانی 183 گێلن لە یانی ئەی دەبا بێ خۆ جیاوازیەکان دیارە بەڵام بە دیوێکی ترا محەممەد کاک بەهمەن بە دیوێکی ترا توانین بڵێین هیچ پاڵێوراوێک بەو ڕەهاییە شایستە نەبووە بۆ خەڵاتەکە هەموویان خاڵی لاوازیان نەبووە میسی لە وەرزی ڕابردوو نیوەی وەرزەکەی بەر بەرشەلۆنە ئەکەوێت کە لە بەرشەلۆنە لە خولی ئیسپانی لە یاری بەهێزەکانە یەکلاییکەرەوە نەبووە. چ بەرامبەر ریال مەدرید لە کلاسیکۆکانە چ بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید تخوا با تەواوی کەم باش. لە یاری پاریس سان جێرمانە هەرچەندە من ڕەخنە لەوە ناگرم لێدانی سزا لە دەست بدرێ ڕاستەوخۆ یاریزانەکە بە ئامانج بگیرێ لەبەرەوەی زۆر کات لێهاتوویی گۆڵپارێز زۆرجار لە ئەنجامی نەبوونی چانسەوە بەر شیژەکەوێ بەر هێڵی گۆڵەکە ئەکەوێ ناچێتە گۆڵەوانێ بەڵام دواجار کە لە یاری پاریس سان جێرمان میسی لێدانە سزاکە لە دەست دایە هۆکارێکە بووی کە بەرشەلۆنە نەگەڕێتەوە کەشوای یاریەکە گنا لەو یاری دووەما پاریس سان جێرمان لە دەرەوەی کەشوای یاریەکە بوو ئەگەری زۆرە بوو لە دوای ئەو گۆڵە لە جێمی دووەمدا بەرشەلۆنە بەرەو ریمۆنتادا هەنگاو بنێ ئەمە ئەو دواتریش لەسەر ئاستی خولی ئیسپانی لە کۆتایەکانیشدا بەرشەلۆنە کۆی گشتی خراپ بوو و میسیش نەیتوانی سەرکردایەتی بکا بۆی کە بەس خەڵاتەکە تاکە کەسیە بیرت نەچێت. مەبەستم لە چییە؟ خەڵاتەکە تاکە کەسیە. خودی میسی بەرامبەر ئەم یانە بەهێزانە لە کام یانە بەهێزانە؟ بەرامبەر ریال مەدرید بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید بەرامبەر ئەمانە. ئۆکەی کەواتە کەواتە ئێوە کۆکن لەسەر ئەوەی یەکێک کە بەرامبەری میسیە ئادەی ئەو خاڵانەم پێ بڵێ جۆرجینیۆم بۆ هێنی جۆرجینیۆ باش نایزانی یان من لێرەم لێرەم حامی میسی نیم لێرەم حامی میسی نیم لێرەم حامی میسی نیم لێرەم حامی میسی نیم بەس جۆرجینیۆ هێنیت محەممەد سەڵاح هێنیت یەکێکم پێ بڵێ بەرامبەری میسی بڵێ نزیک بێ لێوەی ئەو ئەو یاریە بەهێزانەی ئەڵێی بردوێتی ئادەی بۆم بێنە با من قسەکە تەواو کەم مەبەستم لەوە نییە میسی شایستە نییە پێم وابێ میسی شایستەیە بەڵام شایستەیەکەی بەو ڕەهایە نییە بڵێن تر تەواو شایستەیە. باشە کێ بڵێن نزیکە لێوەی با بڵێن نزیکی بێ حەزەکەم پێم بڵێن من پێم وابێ لیڤاندۆڤسکی بەچی ئادەی خوا ئێستا کۆمەڵی لیڤاندۆڤسکی لەسەر ئاستی تاک تەواوکەری پلانی و بیرۆکەی بایرن میونخە لەبەرئەوەی لیڤاندۆڤسکی کاتێک بەرامبەر پاریس سان جێرمان بایرن میونخ یاری ناکا لیڤاندۆڤسکی لە یاری یاری ناکا سەیرکە چالۆبا چەندێ خاڵی لاوازی بایرن میونخە سەر ڕای کە گۆڵیش ئەکات بەڵام لە چەند تۆپ ئەچێتە ناو هێڵی سزاوانێ. ئاخر تۆ گرەو لەسەر ئەسپی تۆپیوە کەزانی باش ئەوە گرەوکردنە سەر ئەسپی تۆپی یاری نەکردووە لەبەرئەوە تۆ ئەزانیت کریستیانۆ رۆناڵدۆ لە یۆرۆی 2016 خولەکی 20 چووە دەرەوەی یاریەکە کەچی پرتوگال باشتر بوو ئەوە ڕۆڵی لیڤاندۆڤسکی لە بایرن میونخ چییە؟ زۆر باشە. کۆتا لەمسە نیە؟ زۆر باشە. یانی نایەتەوە ناو ئەوانەی تۆپ دەوسێ کاتوانە. کۆتا لەمسەیە کە کۆتا لەمسەی بایرن میونخ نەقسی هەبێت لە حاڵەتێکا کە لیڤاندۆڤسکی بوونی نییە کەواتە بیرۆکەکە نەقسی بۆ دروست دەبێت فەلسەفەکە ئاخر شتەکە تاکە کەسیە. واتە کەواتە نەبێ بە لیڤاندۆڤسکی و میسی منیش قسەی خۆم من سەرەتای مناقەشەکە کە دەستم پێکرد وتم باس لە فرانس فوتبۆڵ ئەکەین و باس لە باڵۆن دۆر ئەکەین نەک خودی یاریزان. بەڵام ئێوە برتانە سەر میسی و لیڤاندۆڤسکی. ئاخر کێشەکە میسیە. باوەڕ کە ئەگەر لیڤاندۆڤسکی بوایە لەوانەیە بەرنامەیە نەکرایە. با من با من سەرنجەکەم. باوەڕ کە محەمەد سەڵاح بوایە لەوانەیە بەرنامەیە نەکرایە. با من کێشەکە میسیە نەیارەکانی میسی. با من سەرنجەکە بەم لەسەر ئەو قسەی تۆش کە باسی باشترینەکان ئەکرد ویستت جۆرجینۆ بەوە ناوی بێننەوانێ کە باشترین و باشترین. ئێوە بۆ ڕەزامەندن بەوەی کە. ئێمە چین؟ ئێمە هیچ نین. ئێمە قسەی ئەگەر بتوانین. ئەو قسەیە ئەو قسەیە ئەو قسەی تۆ کە وتت باشترین ویستت بڵێی باشترینی چێڵسی نییە. باش نە باشترین چێڵسی بووە نە باشترین ئیتالیا بووە. ئێ ڕاستیەوە. دەست خۆش دەست خۆش منیش وەڵام بەیەمەوە. بەڵێ باش. تۆ تەقەبولتە میسی کە شایستەیەوە بۆ باڵۆن دۆری بردۆتەوە. من لەم مەرحەلەیە ئەڵێم هیچ بەڵێ بەڵێ مست بە شایستەی بەڵێ بەڵێ زۆر بە شایستەی. من پرسیار وەڵام ئەکەم تەقەبولتە. بەپێی ئەو دوو نیکە پێم وتی ئەو دوو پێوەرە. تەقەبولتە؟ بەڵێ. بە ئەنجامیش ڕازیت؟ بەڵێ بێگومان. ئەی بۆ تەقەبولت نییە جۆرجینۆ باشترین سێیەم یاریزانی عالەم بووە؟ با تەواوی کەم. باشە قسە ناکەم. بۆ تەقەبولت نییە تۆخێڵ لە دوای ئەزبیلکۆرتا چێڵسی کاپتنی ئەیا بە جۆرجینۆ؟ بۆ تەقەبولت نییە ئیسپانیا و جەماعەت هەموو تەشکیلە و پلانیان لەسەر شێوازی یاریکردنی جۆرجینۆ داناوە، تەنانەت گواردیۆلا پاش یاریەکەی مانچستەر سیتی و چێڵسی ئەمساڵ باسی لەوە کرد کە ئەمان ناوەندی چێڵسی دەگرن بە ڕاگرتنی جۆرجینۆ. ئەی بۆ تەقەبولی ئەمانە نیە کە جۆرجینۆ سێیەم باشترین یانی مەنتقی تیایە یاریزانێ باشترین سێیەم باشترین یاریزانی عالەم بێ باشترینی چێڵسی نەبێ؟ ئەی خۆ ژمارەکان وان پێڵێن کاک بڕیار ئەی ئەوە ژمارەی بێنێتەوە کاکە جان تۆ زانی لە یۆرۆ یا لە یاری کۆتایی یۆرۆیە ئەو یاریزانە ساکا پەنارتەکەی گۆڵ نەکرد ئەگینا بەهۆی جۆرجینیۆ یۆرۆ لە دەست دەبا من حەکەم بم لەم بەینا با من کەوابێ ئەوە هەر ئەو ڕەخنانە بوو کە بڕیار لە میسی گرت تۆ تەقەبولە نەکرد. با بۆ تەقەبول با باسی ئەتلەتیکۆ مەدریدی کرد تەقەبولە نەکرد. نا نا ئەخ وا نییە ئەخ ناکە تۆ تۆ باسی یاریزانێکی لەسەر لەسەر یەک ڕۆژ لەسەر ئەوەی کە بەرامبەر تەواوە. ئەی بۆ باسی کوپا ئەمریکا من ئەمەوێ کاک بڕیار کاک بامەن کوپا ئەمریکا چەند جار ئەنجام درا کاک بامەن بڕیار با نەکەوینە سەنگەری هینەوانەکە بیکە. نا نا تۆ یەکەم جار قەرار دا بکەویتە سەنگەر لە میسی و بۆیە نا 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 من پێم وتی وتم من قسە بۆ شایستەیی تیایە بەڵام شایستەیەکە بۆ جۆرە نیە بڵێین 60% ئەم شایستەیە 20% من لێرە وەکو بێلایەن یەک حەزەکەم قسەکەم بەڵام ڕێز لەو هەزار هاندەری بەرشەلۆنە و میسی ئەگرم کە لێرە تۆ زوڵمێک لە میسیەکەی کوپا ئەمریکایە کە لە نەوسێ و بەلایەن نەچووە تۆی مێژووی میسی یەک ساڵی لێ یاریی بایرن میونخ نا من قسەکان تەواو نەکردووە هەشت گۆڵی لێ کردووە ئەگەر نا با قسەکە تەواو بێ با قسەکە تەواو بێ لەسەر بەنیاز بووم لە کوپا ئەمریکاوە بۆ پاریس سان جێرمان ناکرێ پێشوو قسەتان لەسەر باڵۆن دۆر کرد. کاک بڕیار تۆ کاتێک کە ڕۆژنامەنووسی یت باسی باشی و خراپە ئەکەی گرافیکێک دروست ئەکەی ئۆتۆماتیکی لە بردنەوە دۆڕان یەکسان ئەبێ هاوسەنگ بیت ئەبێ یەکەم جار لە بردنەوەکەیا دەست پێ بکەی ئەمە ئەمە یاسای گرافیکە ئەڵێی مەسەلەن 50 یاری مەبەستم زانی لە چیە باڵۆن دۆر بۆ ساڵێکە یەکسەر وتت دۆڕا باڵۆن دۆر بۆ ساڵێکە تۆ بێ لە سەرەتاوە دەست پێ بکەیت لە یەکی یەکی 2020ەوە تا ئێستا بۆ مانگی دوانزەیە ڕەحمەتەی لێ بێ. ئێمە ئالێوە ویستم دەست پێ بکەم بۆ کوپا ئەمەریکاش دواتر بۆ پاریس سان جێرمانیش بەڵام کە ڕێگەو نەیە بابا ڕێگە ئێستاکانە ڕەنگە بە پچڕانی قسەکان ئەخە تۆ یەکسەر چوویتە گۆشەیەکەوە ئەم گۆشەیە ئاراستەی بەرنامەکەی تێگا کاک بەڕاستی بێم ئاراستەی بەرنامەکەی تێگا لەبەرئەوەی تۆ یەکسەری لە کاتێکا تۆ میسیمان بینی بەرشەلۆنەمان بینی بەبێ میسی بەس میسیمان بینی میسی یەبقا میسی بەرشەلۆنە لە کۆتایی وەرزا بەبێ میسی بینرێت. کۆتایی وەرز بەڵێ باش کە یەکلا بووە ئەوە ئەوە ئەخ نانا کاک بڕیار وتی بینیمان لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدا خراپ بوو لەگەڵ کوێ خراپ بوو ئەڵێم کۆتایی وەرز نابێ ئێمە ئەم پێوەرە دانین لەبەر میسی تا کۆتایی وەرز کاتەیە تۆ ئەو قسەیە کرد ئێستا میسی ئەخ من چاوەڕێم کردی و مەجالتان نایە خۆ نەتانێت میز بڵێم میسیش لە پاریس سانجێرمان ئێستا زۆر کەس ڕەخنەی لێ ئەگرێ ئای من زۆر دەمێک بوو باسی پۆچتینۆم کرد کە سەر لە میسیە شێوێنێ لەبەر حەز ناکەم بچمەوە سەرۆبارە بەڵێ ڕاستە پۆکەتینۆ خاڵی لاوازی پاریس من مانگی من مانگی شەش میسی هەڵسەنگاندنی بۆ ئەکەم لەگەڵ پاریس سانجێرمان ئەبێ وابێ. نابێ من دانیشم بە دوو مانگ دانیشم یاریکردنی میسی من ئەمە حەزەکەم سەرنجی کۆتایی خۆم لەسەر باڵۆن دۆر یعنی بکەم بە بەشی ئەخیر و بچمە سەر ڕاڵف و دواتر لەسەر ئەو قسەی کە کردتان من ینی لە ئەکاونتی خۆشم پۆستم کرد بە هیچ شێوەیەک ڕێگە بە خۆم نایم بە هاندەربوونم بە ڕق لێبوونم بە خۆشویستنم بڵێم میسی شایستەی بردنەوەی ئەم خەڵاتە نییە و قەناعەتی خۆشم میسی ئەو شایستە ڕایەی نییە بەڵام سەیری کە ئەگەر لە دەستکەوتەکان ئێمە پێوەرمان دانا تۆ وتە ها بە دەستکەوت دەست پێکەین بە پێوەر ئێمە لەم لاوە ئەگەر پێوەرێک بێنین جۆرجینۆمانەیە لە دەستکەوتان ڕەنگە ئەفزەلێتی لە میسی زیاتر بێ بەڵام لە یاریە میسی لە یاریە و لە نەبوونی خاڵی لاوازە. میسی سێ قات و چوار قات و پێنج قات تا ئەگاتە دە قات ئەفزەلیەتی یە بەسەرەوە. لەبەرئەوە من قەناعەتی خۆم ئەگەر ئەم هەڵبژاردنە بکەن دە جاری تریش دووبارە بکرێتەوە من میسی بە شایستەی بردنەوەی خەڵاتەکە ئەزانم. لەبەرئەوەی خاڵی لاوازی لە هەموو ئەو ڕکابەرانەی بۆی دانراوە کەمترە. بەڵام کە ئێمە ئەڵێین ڕەهایی، ئەمەوێ ڕوونکردنەوە لەسەرەوە بەم، بەو پێوەرەی کە ناوی میسیمان بوێ، جگە لە ئەفزەلیەتەکەی ئەرجەنتین کە تۆ باسیەکەی کە ئەمە خاڵێکی زۆر جەوهەریە بە میسی. من تەسەورەکەم هەر بۆی ئەوە هێناوێتی. ئەخ من پێ دەڵێم، ئەڵێم ئەمە کە خاڵێکی زۆر جەوهەری ئەیا بە میسی، هاوشێوەی ئەو باڵۆندۆرانەی تر نەبووە کە میسی بردوێتی. قسەکە لەسەر ئەمەیە بەهمەن، قسەکە لەسەر ئەوە نیە. بەڵام بە حوکمی میسی خاڵی لاوازی زۆر زۆر کەمترە لە ڕکابەرەکانی شایستەیە و من سەبارەت بە لیڤاندۆڤسکی حەزەکەم بیکەم بە سەرنجی کۆتایی. کوپا ئەمریکا میسی من ئەسڵەن لیڤاندۆڤسکی زۆرێکیش ڕەخنەیان لێگرتووم ئەسڵەن لیڤاندۆڤسکی بە شیاوی پلەی دووەمیش نازانم. لیڤاندۆڤسکی خاڵی لاوازی پۆڵندا هەیە، خاڵی لاوازی بایرن میونخ هەیە لە چامپیۆنز لیگا، لیڤاندۆڤسکی بە پێوەری پارەوە هەڵسەنگاندنی بۆ نەکرێ بۆ ئەمساڵ. توخوا گۆڵکردن توخوا گۆڵکردن لە خولی ئەڵمانیا بەراورد دەکرێ بە گۆڵکردن لە پرێمەرلیگ؟ من ڕێزم بۆ خولی ئەڵمانی هەیە. تخوا گۆڵکردن لە خولی فەرەنسی بەراورد دەکرێ بە گۆڵکردن لە ئیسپانیا؟ نە بە قورعان بەراورد ناکرێ. ئێستا با باسەکە کۆتایی بێ من ئەوە حەزم کرد یانی بەڵام بەڵام من ئەڵێم کوپا ئەمریکا میسی هێنایە ناو ڕکابەریەکە. من پێ دەڵێم. بەس من شتێکی کەش ئەڵێم ئەگەر لیڤاندۆڤسکی بیبردایە بۆ نمونە ئەگەر جۆرجینۆ بیبردایە ئا لێرە من کۆمەڵێ زۆرترین ڕەخنە لەسەر لیڤاندۆڤسکی بوو ئەسڵەن نابێ لیڤاندۆڤسکی ئەمساڵ عەفوم کە کۆمەڵێ موبەریری چاکمان هێنایەوە کە لیڤاندۆڤسکی شایستەیە. بەڵام کوپا ئەمریکا میسی هێنایەوە ناو ڕکابەرێک. کە ئەخر تا ئەمە شتەکە بەڵام من دیسان پێت ئەڵێم من بە دوو هۆکار ئەڵێم میسی شایستە بوو یەکەم مەسەلە دەنگانە ئێستا دەنگان بکەین مەسەلەن مەسەلەن تۆ خۆ هەڵبژێری من خۆم پڕ بە دڵ تۆ بۆسە تۆ دە تۆ باوە تەواو کەم بۆ نمونە من ئەگەر ئەم دوو ڕکابەریەم بەرێ ئەم دوو ڕکابەریە من خۆم یانی بە ئاشکراش وتومە حەزمە کرد جۆرجینۆ بیبردایە و ئەگەر بە خەڵات و بە دەستکەوتی نازناوی ساڵەکەش بێ ئێستا دیار نییە پێوەر نییە پێوەر. ئاخر ئەوەیە ئەڵێم ئەگەر ئەو پێوەرانە بێ ڕەنگە ئەگەر تاکە کەسی بیبردایە بە چاو میسی و نەیانگەڕانایە بۆ ئاستی تاکە کەسی و خاڵی لاواز جۆرجینۆم بە شایستە بزانیا بەگەڵام ئەگەر بگەڕێتەوە بۆ ئەو کاتە جۆرجینۆش بیبردایە ئاوا ئێستا دانیشتمە وایە و تەوزیحم بە. ئێستا بۆ منە مەسەن هەڵبژاردن نەکرێت لێرە مەسەن ئەندامی پەرلەمان مەسەن بۆ پەرلەمانی کوردستان مەسەن تۆ خۆ هەڵبژێری لەگەڵ ڕەوەزە ئێ من دەنگ بە ڕەوەز نایەم هەر دەنگ بە تۆیە. ئەی ڕەوەزیش خۆی دەنگ بەم نایە. ئەی وا نییە؟ یەعنی مەبەستم کاتە کە دەنگانی تێکەوت. باش بچمە سەر ڕاڵ ڕانجنیک ڕاستەوخۆ بەهمەن. بەڵێ. مانچستەر یونایتدیش بیری لەوە کردەوانێ بیرکردنەوەیەکی ئەڵمانی بێنێتە ناو یانەکە. یەعنی دەبینین لیڤەرپوڵ بەمە گەشایەوانێ هەمووشمان دەزانین ڕاڵف لەگەڵەوەی لە کاری ڕانانە دەستکەوتێکی وای نەبووە بەڵام لە ڕووی شیکاری و لە ڕووی پێدانی فکرەی یاریکردن کەسێکی سەرکەوتوو بووە من ئەوەی بیرم بێ چوار پێنج ساڵ پێش ئێستە میلان کاتێک لێی شێوا پاش ئەوەی گواردیۆلا و ئەو نەکسەی تری بەسەرا هاتەوانێ پاش 2011 گەیشتە 2016 وانە پەنای برد بۆ ڕاڵف بەڵام ئەو کاتیش نەهاتە بەردەم بەڵام بۆ مانچستەر یونایتد ئەمە هاتە بەردەم. پێت وایە چی وا لە بنەماڵەی گلایزلەرەکە ئەم بیرۆکەیان بگۆڕن یانی بچنە سەر ئەم بیرمەندیەی کە ڕاڵف بێتە ڕانەر لە کاتێکا کە داوای دوورخستنەوەی سۆڵشایەرە کرا ئەتوانم بڵێم ئەگەر سەد ناودا بنرایە وەکو شیکاری و وەکو ئەوەی کە ڕاگەیاندن باسی کا لەو سەیە ڕاڵفی تیا نەبوو بەڵام بینیمان ئەم کراوە ڕانەر. لەسەر ناوەکەی با یەک تەوزیحی بچووک بەم. ئەسڵەن جەنابت ئەڵێیت ڕانجنیک منم ڕانگنیک هەردووکمان ڕاست دەکەین. ئەمە پەیوەندی بە فۆنەتیکەوەیە کاک محەممەد. وەکو گابرێل و جاردێل. بەڵێ پەیوەندی بە بە فۆنەتیکەوەیە. جا ئێستا مەسەلەن بۆ منە فەرەنسی بە تێری ئەڵێن تێغی ئۆنغی بەرەوی ڕیان نییە. پێم وایە ئەو کێشەیەک دروست ناکات. مەسەلەی بایرن میونشن کە مانچستەر یونایتد کە هاتووە ئەمەی کردووە سەیرم لە گرێبەستەکەی یە گرێبەستەکەی بۆ ساڵێکە تا کۆتای ئەم وەرزەیە بۆ شەش مانگ یانی بۆ تا کۆتای ئەم وەرزەیە دوایەوە بۆ دوو ساڵ مستەشاری نادێکا بێت من تێنەگەیشتم بەڕاستی لەمیشە لە کاتێکا مایکل کاری کە داناوە ڕاهێنەری کاتی لە ڤیاڕیاڵی بردەوە ناو ڤیاڕیاڵە لەگەڵ چێڵسیا تەعادول بوو لە ئارسناڵی بردەوە بە ئاستێکی زۆر باشەوە یەعنی من پێم سەیر بوو دوورخستنەوەی مایکل کاری کە کاتێک کە تیپەکەی ئیستقلالی باشی بەڵام خۆ سۆڵشایەریش بە هەمان قۆناغە ڕۆی. با چاوەڕێیان کردایە تۆزێ با چاوەڕێ کرایە یەعنی من ڕانگن یەکێکە لە ڕاهێنەرە زۆر زۆر زیرەکان بەڵام زان وەکو کێتە بەرچاوم وەکو مارچیلۆ بێلسایەتە بەرچاوم هەمووی ئەڵێ بێلسا هەمووی ئەڵێ بێلسا بەڵام تا ئێستا دەستکەوتێکی بێلسامان نەبینیوە. دیار تۆ بڵێی مانچستەریش بۆ ئەو شەش مانگەی ئەوێ تیپەکەی ڕێکخاتەوە و. ئنجا ڕاهێنەری کە بێنێت. ئنجا ئەی ئەی بۆ ڕاهێنەرێک بێنێت لەبەرئەوەی هی بە ڕاوێژ لەگەڵ ڕاڵفە. تازەکردنەوەی تیا نییە. تیای نییە. تەنها ئەڵێ شەش مانگ و یانی. خۆی مەبەستەکە وەیە ڕاهێنەرێک بێنن بە ڕاوێژ لەگەڵ ڕاڵفە کە ئەو بیرۆکەی ڕاڵف پێیەتی ئەو ڕاهێنەرە جێبەجێی بکا ئەگەری ئەم ڕاهێنەرە. وەک وانەبێژی ڕاهێنەرێکی باش بێت بەڵام لە پراکتیکەکەیا خۆی و سەرکەوتووی نەبێت نا لە زۆرێ لە یانەکانا خۆی بەڕێوبەری وەرزشی بووە و خۆی ڕاهێنەری هێناوە کاتێ ڕاهێنەرەکە باش نەبووە دووری خستۆتەوانی خۆی بووە بە ڕاهێنەر واتا پێ ئەچێت بیرۆکەکانی باش بێ وەکو ئەڵمانیەکی سەردەم بەڵام پێ دەچێت خۆشی لە ڕووی پراکتیکەوە هەستی پێ کردبێت کە سەرکەوتوو نییە. کاک محەمەد کاک بڕیار مەسەلەی ئەڵمانی بوون لە پرێمەرلیگ تەسەورەکەم جیاواز بێت یەعنی با تۆخێل واز لێ بێنین کە تۆخێل هاتووە زۆر باش و ئەو شێوازی یاریکردنەی لەگەڵ کەرەسەکانی ئاگونجێ و یۆرگن کلوپ بۆ حەماسەتەی کە هەیەتی جاوێت دەست بۆ بردن بۆ ئیختیارەکان شتێکی جیا ڕاڵف ڕانگنیک ڕاهێنەرێکی لەسەر خۆیە کەسایەتێکی لەسەر خۆیە لە بە پێچەوانەی هاندەران و کەشی ناو مانچستەر یونایتدەوە یانی تۆ سەیری مانچستەر یونایتد کە ئەو یاریزانانەی کە هەیبووە لە مێژووە هەر لە کۆنیشەوە لە نیکی باتەوە سەیریکی لە ڤیرۆنەوە کە ڤیرۆنیان لە ئەمریکاوە هێنا لە بێکاوە کانتۆنا و دواتر فۆرلان و نێسترۆی و یانی لەگەڵ شێوازەکەی گونجان بەڵام ئەگەر بیرۆکەکە بەو شێوە بێ من پێم وایە زۆر ینی سەردەمی فێرگسنوان بیر ئەخاتەوە لەوەی کە مانچستەر یونایتد بێت لەم شەش مانگە تیپەکە یانی جێگیریەک بە مانچستەر یونایتد بات و لە هەمان کاتا ڕاهێنەرێک بێنێ بەڵام ئەو ڕاهێنەرە کێیەکێت تۆ هاتووی بیرۆکەیەک هەیە کەسایەتیی وەکو ڕالف ڕانگنیکە هەیە، بەڵام ئایا تۆ بۆ مەسەلەن زیدان بە نمونە بێینەوە، زیدان مساعیدی ئەنچیلۆتی بوو کە ئەنچیلۆتی ڕۆی زیدان بوو بە مودەڕیب، سێیەکی لەسەر خەتێک بوون، بەس ناکرێت تۆ ئێستا ڕالف ڕانگنیکە هەیە لەو سەر و سێیەکەی گڕ گڕ لە کۆتایی وەرزای وەین ڕوونیەکەی بە مودەڕیب، ناگونجێ کاک محەمەد ناگونجێ، بەڵام ئەگەر بێی ڕاهێنەرێکی وەکو لۆران بلان بێنیت کە من پێم وایە یەکێک بوو لە چاکترین ڕاهێنەرەکانی پاریس سان جێرمان و ئێستاشی لەسەر بێت لە پۆچەتینۆ باشترە، ناگاتە تۆخێل، بەڵام لە پۆچەتینۆ بەلای منەوە بلان زۆر زۆر باشترە. بێی ئەمە بێنیت سوودی سوود بە تیپەکە دەگەیەنێ. ئەتوانێ پلانەکانت جێبەجێ کا، ئەتوانێ سوود لە ئەزموونەکەی تۆ وەربگرێ، بەڵام ئیختیارەکە موشکیلەیە کاک، ئێستا لە پشتەوە دیگۆ سیمیۆنییە. موشکیلەی ئەتلەتیکۆ مەدرید لە دوای ئەم پیاوەوە دەست پێ ئەکا. تۆ تیپەکەو ڕاهێناوە بە بە هێرشبەرییەکی بەرگرییەکی هێرشبردن بە هاندەرێکی زۆر پڕ لە گڕوتین ی لای ئەبەی دوای ئەوە کێ موشکیلەکە لە دوای ڕاڵف ڕانگنیکە مانچستەر یونایتد کێ ئەهێنێ بیکا بە ڕاهێنەر. باش با من تخوا با پرسیارێ بکەم لەوەی زۆرێکی لە کۆمێنتەکان بەو شێوەیە من وتم میسی شایستەی بردنەوەی خەڵاتەکە نییە؟ نا. وتت بە ڕەهایی نا وتت بە وتم بە ڕەهایی شایستەی ئەوە نییە بەڵام ئەگەر بێت لە هەمویان من بە کاک محەممەد ئەم قسەیە ئەکەم کەمترین خاڵی زوعفی هەیە بۆ بە بەراوردەکەیان کەواتە بە غەیر مباشر تۆ بە غەیر مباشر تۆ ئێستا بە غەیر مباشر تۆ شەرعیەتی ئەم بالۆن دۆرت دا بە میسی. کەوابێ بینەر پێویست دەکات کە لە شت تێبگا. ئەزانی چی بوو؟ تووڕەمە یەک شت دەڵێم، مناقەشەکەی تووڕە نابم بەی شێوەیە. مناقەشەکەی کاک بانو وای لێ کرد کە من و تۆ پێمان وایە بێ میسی شایستە نییە. یەک تۆزە بەم با تخوا نەچمەوە سەرەوە بەس من چونکە منیش پێم وایە شایستە بێت بەڵام ئەکرێ سەرنجیش هەبێ لەسەری. من بەرنامە بۆ ئێوە ئەکەم بۆ بینەر ئەڵێم بەرنامە بۆ ئێوە ئەکەم ماندووبوونم بۆ ئێوە ئەکەم ئەمشەو کە هاتوومەتە ئەم بەرنامەیەوە زۆر زۆر ماندووشم هاتووم. بەڵام ئەو قسەیەشم نەکردووە و قسەیەش هاتووەتەوانێ ئەخر نا زۆرێک لە کۆمێنتەکان هاتووە ئەڵێ لەوانەیە غەڵەت ڕۆشتبا وا تێگەیشت نەبێ اعتیادیە ئەخر نا وەڵام من حەزەکەم ئەگەر وام خۆی جای وازانی چی قسەکەی کاک بڕیار تەواو ئێمە مناقەشەکە چونکە بۆ لەبەرەوەی ڕاستی ئەڵێ من کاک بڕیار لە ئەخیرەوە دەستی کرد بە قسەکانی ئەمە خراپە بۆ خۆی بۆچی مەبەستم بۆی کە ئاراستەی بەرنامەکە بە یەک ئاراستە بێ لەبەرەوەی لەکەم جار لە شکستەکانەوە دەستت پێ کرد. ئەزانی بۆچی کاک بەهمەن یەکەم جار بێ بڵێن میسی وای کرد وای کرد وای کرد. ڕۆژی یەکشەمە پەیوەندی بە خۆشتمەوە بە خۆتمەوە کرد وتم دووشەمە میوان بی لامان بۆ بەرنامەی باڵاندۆر من خۆم لە ستۆدیۆ هەبم لێرە یانی باسی خاڵە بەهێزەکانم کردووە ئێستا من دیسان بچمە سەر خاڵە بەهێزەکان بینەری پەیام ئەڵێ ئەمە قسەکە دووبارەیە باشە میوانەکەت گۆڕیوە نا بە جدی ئەڵێ بەرنامەکە دووبارەیە یەکەم ئەمە یەکەمیان دووەمینیشیان تۆش باسی خاڵە بەهێزەکانت کرد دیسان منیش باسی کەمەوانێ چونکم ئێمە لە بەرنامە لەگەڵ محەمەد زیاتر لەسەر هونەری بەڕێوەبردن ڕێکەوین کە میوانەکە باسی بەهێزی خاڵەکانی کرد ئێمە باسی لاوازی خاڵەکان بکەین. بڕیار من یەکسەر ئێستاش بیری بینەری خەمەوە من بە دوو خاڵ دەستم پێ کرد وتم بەم دوو point ە میسی شایستە بوو یەکەم دەنگانە دەنگان هیچ چی بکەم نا دروستە لە دەنگدانا پێش دووەم تاکە کەسیە خەڵاتەکە تاکە کەسیە پشت بە مەهارە ئەبەستێ جاری وایە بەڵام دیسان ئەیلێمەوە بەڕاستی فرانس فتبۆڵ پێوەری نییە بۆ بردنەوەی نازناو کاک بەهمەن ساڵێک ئەڵێن نازناوە ساڵێک ئەڵێن تاکە با مناقەشە نەبێتەوە من تەنها نا من تەوزیحێکم ما بۆ بینەر لەبەرەوەی ئەو کە وای وت عەلاساس لەبەری من ئەوەی کە لە قسەکەمە ینی وتیشمانێ وتم حەزمەکرد جۆرجینۆ بیردا بەڵام من میسی بە شایستە شایستە ئەفزەلیەتی شتەکان ئەچێتەوە بۆ میسی. شڤانشتایگەر نەیبرێ ئێستا تۆ چۆن نەیبری جۆرجینیۆ. مەبەستم مەبەستم ئەڵێم من ئەمە پێویستەکە بینەر لێی تێبگا بەڵام تەواو دەست خۆش بۆ ئەوە ڕێژەی تێگەیشتن بۆ خۆیەتی. بچینە ناو چامپیۆنز لیگ. نا ئەمەوێ لەسەرەوەی مانچستەر بەردەوام بم نا مەبەستمە لەسەری بەردەوام بم لەوەی با من خاڵێکی جەوەری زۆر جوانی ئاماژە پێیە دەرفەت نەدان بە کاریک و و تۆ بۆچوونت چیە لەسەرەوەی کە. ئەم کایە ئەڵمانییە یاخود ئەم بیرۆکە ئەڵمانییە تا چەند یونایتد پێویستی پێیەتی کە ئەم بنەماڵەیە لە کۆتاییا گەیشتنە ئەو قەناعەتەی یانی ئەمە دەستبەرداربوونە لە فێرگسۆن. بە دڵنیایەوە ئەمە دەستبەرداربوونە لە بیرۆکەی فێرگسۆن لە مانچستەر یونایتددا. لە ڕاستیشدا دوای دوورخستنەوەی سۆڵشایەر، ڕۆژنامەی دەیڵی مێڵ ئاماژەی بەوە کرد کە خێزانی گڵایزەر لەمەودوا بۆ دیاریکردنی ڕاهێنەری نوێ ناگەڕێنەوانێ بۆ لای فرگسۆن، واتە جۆرێکە لە پشتتێکردنی تێدایە و خودی دیاریکردنەکەش بە دڵنیاییوانێ لەبەرەوەی کلتوری مانچستەر یونایتد لە ڕابردووە بۆ جۆرە بۆ ڕاهێنەرێکی ویستووە ئازادیەکی زۆر ببەخشێتە یاریزانەکان گرفتی لەگەڵ میدیایە کەم بێت و داواکاری تا ڕادەیەک کەم بێت شێوازێکی کراوەی هەبێت لەناو یاریگادا واتە ڕاهێنەرێکی زۆر تاکتیکی لە مانچستەر یونایتددا ئەستەمە سەرکەوتوو بێت، سەردەمی ڤان غالمان بیرە، سەردەمی مۆرینۆمان بیرە، سۆڵشایەر بە هەموو ئەوەی کە نە فەلسەفە یاریکردنی هەبوو نە تاکتیکی هەبوو، بەڵام لەگەڵ ئەوەشدا بەراورد بە سەردەمی مۆرینۆ ئاسانتر دوورخرایەوانێ و دۆخەکە بۆ سۆڵشایەر ئاسانتر بوو. بۆیە کە ئێستا ڕاگنیک هاتبێت بە زمانی کاک بەهمەن و ڕانجنیک هاتبێت بە زمانی کاک محەممەد، واتا بە دڵنیاییەوانێ واتا هێنانی ڕاهێنەرێک بۆی کە بیرۆکەیەک شێوازێکی یاریکردن فەلسەفەیە بۆم یانەیە دروست بکات، ئەمەش بۆ مانچستەر یونایتد بەم ئاسانییە بەرهەم نایەت و بە دڵنیایەوە کاری زۆری ئەوێ، هەر لەبەر ئەمەشە کە ئەم کابرایە کە دێت لە دوو ساڵی داهاتووە وەک ڕاوێژکار دەستبەکارەبێت لە کارگێڕیا واتا خۆی سەرپەرشتی پڕۆژەکە دەکات. بەس کاک محمد یەک شت لەسەر فێرگسون ناوێ بە دەردی مەسەلەکەی گواردیۆلا و یان هەنێ مدەڕیب جاری وایە ناوێریت. یانی بە لەبری ڕەفیقەکانم ئەم قسەیە ئەکەم هەموو ئەو ڕۆژنامەنووسانی کە هاتنتە پێ جای وایە ناوێری بە point ێک باسی خراپێکی گواردیۆلا کە یەکسەر دابارن ئەم نەبێ بە دەردی قسەی بەڵام فێرگسن بەڵێ یەکێک بوو لە ڕاهێنەرە چاکەکان و مێژوو نووسیوێتی و نەجە بەڵام ئەبێ باس لەوە کەین زۆر مایەوە لە مانچستەر یونایتد زۆر زۆر مایەوە ئەم نازناوانەی بەدەستهێنا. چوار ساڵ پێنج ساڵ نەمایەوە تا ئەم هەموو نازناوە بەدەست. من لەگەڵ نەوێرانا نیم. من ئەمەوێ. مەبەستم لە قسەکەی ئەوە نییە ئەیڵێم. بینەر. ئەوە نییە ئەیڵێم. ئەم بینەرە ئێمە ئێمە یانی بمانەوێ نەمانەوێ تازە ئێمە لە پێگەیەکاین سەرمەشقی بینەرین بۆی کە لە زاری ئێمە و لە شیکردنەوەی ئێمەوە سەیری یاریەکان کەن و پێویستەکە فێری ئەو ڕۆشنبیریی بیرکردنەوە جا من مەبەستم کاک محمد. من هەزاری وەکو میسی و ڕۆناڵدۆ و نازانم کێ و کێ و جۆرجینۆ و ئیتالیا و ئەمانە چی لە سپاس. ئیتالیا بکەم چی لە کاک جۆرجینۆ محمد بکەم من ئاخر بەهمەن عەرەب برادەرم ئەڵێ بەس عەرە ئیتر ئەمانە یانی پێویستەکا عەرەب کە ئەڵێ فێری ئەو فکرەیە بن. عەرەب ئەڵێ زۆر گەڕام بەدوای هۆکاری سەرکەوتنا نەمدۆزیەوە بەس زانیم هۆکاری شکست لەوەی دڵی هەموو کەس ڕازی کەی. من ئەڵێم فێرگسۆن زۆر مایەوە لە مانچستەر یونایتد لەم فەترەیە چەند چامپیۆنزلیگ سێ چامپیۆنزلیگ چەنە بەدەستهێنا پرێمەرلیگ کۆمەڵێک بەڵام با بێنە سەر ئەرسناڵ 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 ساڵی 2004 بەبێ دۆڕان نازناوی پرێمەرلیگی برد کێ گۆڵ کێ بوون لیمان بوو دیفاعەکانە سۆڵ کامپڵ بوو ئاشلی کۆڵ بوو لیۆن بێرگ بوو دنس بێرکام بوو تێری هێنری بوو پاتریک ڤێرا بوو ئەم کۆم ئەنی کۆمەڵێ بنجای وە بڕایەنەریش ناویست ئەمە لە توانای فێرگسن کەم ناکەینەوە بەڵام من ئەڵێم هەچ ڕاهێنەرێک بێ بە ڕاهێنەری مانچستەر یونایتد کاتی نەیتێ لە سولشایەر باشترە بۆ ناکە تۆ نزیکەی زیاد لە 20 ساڵ فێرگسۆن ڕاهێنەری مانچستەر یونایتد بوو 27 ساڵ پێم 27 ساڵ باشە سەیری گۆڵچەکە لە گۆڵچەکانەوە سەیرێکی مثلا ڤان دێر سار گۆڵچە هەڵبژاردەی هۆڵەندا بوو یەکێک چاکترین گۆڵچەکانی جیهان ڕیۆ فێردیناندە هەبوو نیکی باتە هەبوو باڵەکان کێ بوون؟ پیتەر شمایکل بوو لە پێش ڤان دێر سار لە باڵێک پاتریس ئێڤرا بوو کە لەوانەیە یەکێک بوو لە خراپەکان بەڵام مثلا گاری نێڤڵ بوو فیل نێڤڵی برای بوو لە بەرە دەمیانە هارگر ئۆین هارگرێڤز بوو پێکهاتەیەکی ئاڵتونی هەبوو لەو کاتەدا. ڤان نێستلڕۆی بوو بێکهام بوو کانتونا بوو لە مەرحەلەیەکا دیگۆ فۆرلان هات کریستیان ڕۆناڵدۆ پێ بوو تێڤێسی پێ بوو وەین ڕوونی پێ بوو. بەڵام یەک سەرنجە بوو کاک بەهمەن یانی لەم چەند ساڵە دوایدا بەردەوام یەکێ بوو لەو یانانەی کە لە چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگا بوو کە خۆی ڕۆژ بۆ دەستکەوت بەڵێ بێگومان یانی یانەکە ئاستی پاشەکشەی نەکردووە ئەگەر نازناوەکەشی نەبردبێت زۆر لە نازناوەکە کاک بڕیار من ئەڵێم هەچ ڕاهێنەرێک بهێنی بیکەی بە ڕاهێنەری مانچستەر یونایتد یان هەچ تیپێکی تر کاکە ڤالڤێردی بۆ بەرشەلۆنە خراپ بوو دوو ساڵ تەحەمولیان نەکرد کردیان دەرەوە یەکێک لە چاکترین ڕاهێنەرەکانی مێژووی ئەرجەنتین لای من تاتا مارتینۆ بوو لە قۆناغی پێش کۆتاییە کاک محەمەد شەش گۆڵ لە پاراگوای بکەی قۆناغی پێش کۆتایی کوپا ئەمریکا شەش گۆڵی لە پاراگوای تۆمار کرد هاو دواتر دەریان کرد و ڕاهێنەرێکی تریان هێنا ئەبێ ڕاهێنەر تەحەمولی بکەیت و کەرەسەکانی بخەیتە بەردەست ئنجا داوای لێ بکەیت کاک محەمەد بەڕاستی مانچستەر یونایتد کەرەسەی تەواوی نەخستە بەردەستی سولشایەر تا تەکلیفی لێ بکە ئێستا مەسەن چاڤی هێرناندێز تاکە کاک کاک بە من جان تاکە نەخستە بەردەستی ناڵێم کەرەسەی باشی نەخستە بەردەست سولشایەر بەڕاستی کەرەسەی باش لە بەردەستی سولشایەرا نەبوو پێکهاتەکەی پێکهاتێکی خراپ نییە بە بڕوای من بەڵام کەرەسەی نەقسی هەبوو کەرەسەکانی نەقسی هەبوو تۆ لە باڵی ڕاستا وان پیساکا دی وەدیلی بەدیلی وان پیساکا کێ؟ لە باڵی چەپا بەدیلی لۆکشاوە کێ؟ لە یانی سەدەسەد ئەو قسەی بامە لەگەڵ ئەوە ئەگرێتەوە سۆڵشایەر ئەو ئەزموونەی نەبێت لەوەی کە بژاردەی باش یاخود خۆی بژاردەکانی بۆ مانچستەر یونایتد جا وا یاریزانیش نایە بۆ لات کاک محەمەد ئێستا ئەنچیلۆتی بێ بە ڕاهێنەری هەچ تیپێک یاریزان خواستی ئەوەی نییە لەژێر ڕاهێنەرایەتی ئەنچیلۆتیا یاری بکات وانە بەڵام مەسەلەن سولشایەر ئێشتا هیچ یاریزانێک تموحی ئەوەی نییە بەڵام ئێستا با باسی چاڤی هێرناندێز کەین باش بەس چاڤی هێرناندێز هەموو یاریزانێک خواستی ئەوەی نییە بچێ ڕا- کۆتاشت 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 لەسەرەوە بەشێک هەیە یعنی بێویژدانی ئێستا یعنی بەداخەوە میسی ڕۆناڵدۆی لەبەر بینەر بە ناچاری باسیکەی چۆن مرتاحی تۆ ئاراستەی ئاستی ڕۆناڵدۆ لەگەڵ مانچستەر یونایتد یعنی زۆر کەس بە تایبەتی هاندەرەکانی مانچستەر یونایتد کە من خۆم چەند هاوڕێکی نزیکم هەیە لە ڕەسەکانی مانچستەر یونایتدن یعنی ڕەخنە لە ڕۆناڵدۆ گرن لەوەی سەبەبکاری خراپی مانچستەر یونایتد بێ لە کاتێکا گۆڵەکانی ڕۆناڵدۆ دەرکەی لە مانچستەر یونایتد ئەم ساڵ ڕەنگە پلەی شانزەیەم بێت. ئاخر من شەڕی یەکەمم یەکەم دەقە کە یەکسەر ئیعلانی شەڕم کرد لەم ستۆدیۆیە ئەم بێویژدانیەی هاندەرە نەیارەکانی ڕۆناڵدۆ بێن بڵێن ڕۆناڵدۆ خراپە وەرە سەیری قسەکەی یانی ئیزافەتەن بۆ قسەکەی جەنابە وەرە گۆڵەکانی ڕۆناڵدۆ دەرکە لە مانچستەر یونایتد بزانن چی بوو کاکە گۆڵکاری کاک بڕیار گۆڵکاری مانچستەر یونایتدە لە چامپیۆنز نا لە چامپیۆنز لیگ ماڵاوایی کرد بەگەڵ گۆڵانی لێ کاکە گۆڵکاری مانچستەر یونایتدە لە چامپیۆنز لیگ گۆڵکاری مانچستەر یونایتدە لە پرێمەر لیگ. ئەی چی بکا لەوە زیاتر؟ بە 36 ساڵیەوە بە هەشت تەریقەیە کردبێتی. ڕۆڵی ڕۆ کریستیانۆ لەوە زیاتر چی بێ؟ ئەی کێ بێنی؟ پۆگبا بێنی؟ یانی خۆ پێتان وایە ئەرکەکەی تەنها گۆڵ تۆمارکردنە. گۆڕینی سۆڵشایەر و هاتنی بیرۆکەی ئەڵمانی لە سوودی ڕۆناڵدۆ بێ وەکوو پێشبینی لە سوودی ڕۆناڵدۆ بێ یاخودەوە تا. ئەم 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 نیۆڕۆیە شتێکی خۆشم خوێنەوە ڕۆژنامەنووسێکی مەیال بەلای میسیا نووسیبووی میسی تۆپی ئاڵتونی بەدەست نەیەنا تۆپی ئاڵتونی میسی بەدەست هێنا. کاکە ئەمەش بۆ ڕۆناڵدۆ ڕاستە هەچ ڕاهێنەرێک بێ ڕاهێنەری مانچستەر یونایتد ڕۆناڵدۆ ئینجا ڕاهێنەرەکە تۆ یەکێک لە باشترین یاریزانەکانی مێژووی تۆپی پێت پێ. هیچ گومان لەوەدا نیە یەکسەر فشاریش دەکەوێتە سەر ڕاهێنەر. وانیە؟ لێڤانتۆس یەکەم وەرز ئەلێگری دوورخرایەوانێ کە چەند وەرزێک بوو دەستی بۆ نابرا دوایی ساری دوورخراتەوە دوایی پیرلۆ دوورخراتەوە لەبەرئەوەی کریستیانۆی لێ بێ ئامانجەکان زۆر بەرزتر بن. ئەمڕۆ ئەم ئێوارەیە کە ڕانگنیک بە ڕەسمی بوو بە ڕاهێنەری مانچستەر یونایتد قسەیەکی کرد یەکسەر ئەمە دەیلی مەیل بڵاوی کردەوە ئەم قسەیە قسەی گیرفانی خۆم نییە حەمەد خوا گەورە لەم قسەیە بێ. ڕانگنیک ئەم ئێوارەیە دەیلی مەیل بڵاوی کردووە، ئەڵێ بە بەرپرسانی یانەی مانچستەر یونایتدی وتووە، ڕۆناڵدۆ بە هەموو شێوەیەک لە بەشێکی سەرەکی دانانی ئەو پلانەیە کە من دامناوە. جا بینەر لەوانەیە وا هەست بکات یەکسەر بڵێین لە پێکهاتەی سەرەکی یانزە یاریزانەکەیە. نا من تەسەور ئەکەم ڕانگنیک دوای خۆشی ڕۆناڵدۆ بەکار بێنێ لە دەستەی هونەرییا ئەڵێی لە ئیدارەیە ئەڵێی لە کاریگەری ناوێت هەر لە یارییە ئەڵێی هەر لە یارییە ئەڵێی کەواتە کاریگەری هەیە بۆیە بەڕاستی کریستیانۆ ڕۆناڵدۆ هێزێکی ئەسڵەن مانچستەر یونایتدی بوژانەوە کاک. باش بەهمەن بچمە سەر چامپیۆنزلیگ و چەند یارییەکی چارەنووسساز ماوە بڕیار لە تۆوە دەست پێ دەکەم کۆمێنتی تۆ لەسەر ڕووبەڕبوونەوەی پێشەنگی گروپی کۆمەڵەی چوارەم ڕیاڵ مەدرید و ئینتەر میلان و بە تایبەتی ئینتەر لە دوا ساتا ئەمساڵ خۆی ئاشت کردەوە بۆ بینەرەکانی بەس ئەو یاریە وەڵا ئەهمیەتێکی ئەوتۆی نەماوە لەبەر هەردووکیان سەرکەوتوون بۆ پێشەنگی گروپ. پێم وا نییە ئینتەر میلان لە ئێستایا توانای ئینتەر و ڕیاڵ ئینتەر میلان و ڕیاڵ پێم وا نییە ئینتەر میلان توانای ئەوەی هەبێت پێشەنگی لێ وەرگرێت چەند ئێستا من خاڵەکان بە جوانی لەبەر نییە بە 10-12 بردنەوەی ئینتەر دەیگاتە قورسە پێشەنگی لە ڕیاڵ مەدرید وەربگرێت بەڵام یاریەکانی دیکە بەهێزن کە ئێستا ئیسی میلان لە دۆخێکی بەو جۆرەیە کە ڕووبەڕوونەکان لە بەرژەوەندیەتی بەرامبەر لێڤەرپوڵ یاریەکات، لێڤەرپوڵ 15 خاڵی هەیە و پێشەنگی کۆمەڵەکەی گرتووە کە پێویستی بە خاڵ نییە، لەو لاوە ئەتلەتیکۆ مەدرید بەرامبەر پۆرتۆ یاریەکات. خۆ لەگەڵ پۆرتۆشا پێویستی بە خاڵ نەبوو هەر لە پۆرتۆی بردەوە. نا ئەخە دۆخەکە جیاوازە کۆتا یاریە بەڵام ئەوەی ئینتەر و ڕیاڵ زۆر بە قوتە زام چونکە ڕیاڵ مەدرید مانگی 12 لەوە کاتۆ لە پاریس سان جێرمان مەسەلەن ڕزگاری بێت بۆ نمونە. ڕاست. زاخۆ بۆ یەکەم بێ بەر پاریس سان جێرمان ئەکەوێ. یەکەم بێ پاریس بە دووە ڕۆشتووە. ئەخ ناڵێم یانی کاریگەری هەیە ئینتەریش بە هەمان شێوە یانی بۆ نمونە زۆر بە ڕۆحێکی ڕیازی بینەر وەرگری لەوانەیە حەزکا و یاریە تەعادول بێن. بۆی لەولا لە پاریس سان جێرمان خۆی خۆی بە دوور خا. بە تەعادولیش هەر ڕیاڵ ئەگەر دووەم بێ ئەخ لەو کاتە بەر یەکەمێکی بە قوەت. بەری ئەخ ناڵێم یانی بۆیە ئەو یاریە و کۆمەڵێش کێشەی تیایە. نا من ئەوەی ئەیسی میلانەکە زیاتر بە چارەنووسسازترە بینم. حەیات هاتەوە ئەوە چی بوو میلان هەموو چۆن هاتنەوە؟ بەس گرفتەکەش ئەوەیە ئێستا کە کایاریش تووشی پێکان بووە ماوەی شەش مانگ دوورەکەوێتەوە کە قائیدی هێڵی بەرگری بووە. ڕۆمانیۆلیش تەپڕەکە کارتێکی سوور وەکو گابرێل هاینزەکەی ئەو تۆزەوە گرفتی دروست کردووە بەڵام وەک کە لێڤەرپوڵ ئاماژە پێکرد بەرامبەر پۆرتۆش پێویستی پێنەوە یاریگە بدەتوانێ مانگی یانزە بووە مانگی دوانزە خشتەی یاریەکانی پریمەرلیگ زۆر چڕ و پڕن یاری زۆری تێدایە خۆ دەزانین بەوەی فەنتاسیەکە توانێت deadline ومانی دەبێت زوو زوو پێگاتە بگۆڕیت جا لەبەرەوە لێڤەرپوڵ پێم وانیە بەرامبەر میلان پێگاتێکی وا بەشداری پێ بکات بە تایبەتی کلوب کە ماندویان بکە بۆ پریمەر لیگ. کەواتە لەو لاش لە بەرژەوەندی میلانە لەبەرەی ئەتلەتیکۆ مەدرید هەوڵدەدات لە پۆرتۆ بەرێتەوانێت چاوەڕوانی شکستی میلان ئەکات واتە میلان ئێستا بەراورد بە دوویانەکەی دیکە دەرفەت و چانسی زیاترە. بەهمەن هەر لەسەر ئەو کۆمەڵەی بی کە بڕیار باسی کرد باسی ڕەسمێکی سیمیۆنی بکرێ لەویا وتێ کێشەی ئەتلەتیکۆ مەدرید لە دوای سیمیۆنی دەست پێ ئەکا. هەرچەنە خۆ ئێستا زۆر لە کێشەیە سەر دۆخێکی چەق بەستووە مەعای مەنتقی تیایە ئەتلەتیکۆ مەدریدێک کە پێشتر ڕکابەری بۆ بردنەوەی چامپیۆنزلیگ ئەکرد بە یاریزانەکانی سیمۆنی خۆی، ئێستە سیمۆنی ئەو کەسەیە کە یاریزانیش ئەکڕێ لە قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنزلیگە شەشەم یارییە، ئێستە پلەی چوارەمی هەیە کە دەرفەتی بردنەوەشی لە پۆرتۆ لەم یارییە جیاوازی گۆڵی زۆر نەبێت، لەولا میلان بیباتەوانێ دەرفەتی سەرکەوتنی ئەتلەتیکۆش نییە. من تەسەورەکەم کاتێ ئەتلەتیکۆ مەدرید یارییەکی ئاسایی بەبێ فشار بکات یەکێکە لە مەترسیدارترین تیپەکان. کاتێک کە یەت ئەیەوێ پلانێکی ترسنۆکانە یعنی با یعنی ببورن دوو لە ڕووی بینەر کە ئەم پلە یعنی هەنێک کات سیموێنی زۆر زۆر ترسنۆکانە یاریەکە واتای زۆر حسابکردن بۆ تاکتیک ئیتر وای لێ ترسنۆکی پێوە دیارە. پرتوگال کاکە پرتوگال باجی سانتۆسە یات لەگەڵ سڕبیا هاو پلانە ترسنۆکانە هاوستی بە بەرامبەر باجی ڕۆژای ئێستا ئەستێرە لە پرتوگالە زیای کردووە. وانە ئەستێرەکە ئەو ئەستێرە کەمتر بێت پلانەکە لەوانەیە لەگەڵ پلانەکە بگونجێ بەس ئەستێرەکە زیای کردو لەگەڵ پلانەکە نەگونجێ. ئێستا مەسەلەن بۆ منە سەیری کە من تەسەورەکەم پیۆلی یەکێک بێ لەو ڕاهێنەرانەی یەکێک بێ لەو ڕاهێنەرانی بە بێدەنگەکەی خۆی بەو هەماهەنگی لەگەڵ ئیدارەیە هەیەتی زۆر زۆر کۆن سەلیقەی باشی هەیە لە کۆنترۆڵکردنی ئەستێرەیە. یەک خاڵی بەهێزی زۆرە یانی یاری بۆ یاری شێوازەکەی جیاوازە تەعامولەکەی جیاوازە لە خولەکی یەک بۆ خولەکی نۆ تەعامولی میلان نەگۆڕێ. بێگومان ڕاستە یانی ئەمە بایرن میونخیش ئەو ئەوەشم لە بایرن میونخ بینیوە. ڕاهێنەرێکی زۆر سەردەمیانەیە کە پێشبینی ئەومان سەیری یاری نەکردووە بایرن میونخ کە. پیۆلی بۆ ئەنجامەوە بۆ ئاستەوە دەرکەوێ. ڕاستە سەیری یاری بایرن میونخ کە پێنج دەقە زەختەکە لای کومانە. پێنج دەقە زەختەکە لای گنابریە هەنێک لە ناوەڕاستە سەیەکی نازانێت جارێ پاشەکشەیەکە بەڵێ مۆلەر و گۆریتسکا و لیڤاندۆڤسکی و لەسەرویان و نوێر هەرێکان ڕاهێنەرێکن تایبەت پلانەکە گۆڕن تۆ هەستەکەی من ڕاهێنەر ئاگای لێنە بەڵام هەمووی یەک هاوکێشێ ینی ئەتلەتیکۆ مەدرید یاریزانی زۆر زۆر چاکی پێ مەسەلەن ئێستا یەکێک لە کێشەکان لە تۆپی پێیە بە بۆچوونی من دوو یاریزانە کە تیپێک ئەم دوو یاریزانەی نەبوو کێشەی گەورە بۆ دروست دەکات یەکەم بە دەرەجەیەک ئیرتیکاز بەڕاستی کاک محەمەد تۆپی پێ ئێستا بریتی لە ئیرتیکاز گەڕاوەتەوە ئەو سەردەمەی کە لە ڕابردووە ئەڵمانیا یەرێمیسێکی هەبوو ئیتاڵیا دیبیاجیۆیەکی هەبوو لەگەڵ گاتۆسۆیەکە هەستەکەم زۆر ئاسان لەم قسەیەم تێگەی لەو ناوەڕاستیان شەڕیان نەکرد فەرەنسا ماکەلێلیەکی هەبوو ئێ خۆ کاک محەمەد گاتۆسۆ بینیوە تا ئێستا دوو پاس لەوەتی دوو پاسی جوان بە بەس ئەها و شەڕەکەی بۆ کردی لە ناوەڕاستا پێرلۆ بە کەیفی خۆی ئاوە تەوزیعێ کرد ئاوە تەوزیعێ خۆ کاتە یاریەکە دەستە جەمعی نەبوو وەک ئێستا نا نا دەست بەرگریکار وەکو خۆی بەرگری ئەکرد بەرگریکاری تەنیا چۆن خۆی باوەڕ کات تۆ ئەو ئەو ڕێک هاتۆ ئەو قاڵبە من مەبەستم مەرکەزەکەیە مەبەستم گرنگی مەرکەز. وەزیفەکەی گری ئەو مەرکەزە مو ماکەلیلی چیە کرد کاک محەمەد ماکەلیلی بە قورعان نەیەزانی دوو پاس با بەڵام ئەها و تۆپەکانی قەتع کرد هەم لە ڕیاڵ مەدرید هەم لە فەرەنسا یا بە زیدان زیدانیش بە کەیفی خۆی یاری پێ کرد ئێستا ئەتلەتیکۆ مەدرید یەکێک لەو باشترین یاریزانانەی هەیە کە لەو ئیرتیکازەیە ئەوە ئەکات باشە یەکێکی تر لە یاریزانەکان خەلفە المهاجمەکەیە کە گریزمانە هێزی بایرن میونشن لە چیایە بەشێکی زۆری لە مۆلەرە لە پشتی و لێڤاندۆڤسکی وەستە گۆڵە بۆکا و یان گۆڵیش دروستەکە زۆر کات هەر قاچی لە تۆپەکە نایە هەر قاچ بەرز دەکاتەوە ئێستا تۆپەکەیە ئەچێ بۆ لیڤاندۆسکی گۆڵ پاریس سان جێرمان سێ یاریزانی پێیە لەوانەیە یەکێک بن لە سێ هێرشبەرە مەترسیدارەکەی مێژووی تۆپی پێ بەس چونکە خەلف المهاجمێکی باشیان نییە ناتوان گانایان هەیە گانا ئیرتیکاز یاریکا تۆپ قەتعکا لەگەڵ ڤیراتی یاری ناکا هەموو هاوکێشەی پاریس سان جێرمان تێکەچێ. ڕەبتی نێوان وەسەت و هێرشبەر نیانە ئێستا ئەتلەتیکۆ مەدرید ئەوەشی پێیە یعنی هێرشبەری باشیشی پێیە کاک محەمەد جواو فلێکس یعنی جواو فلێکس پێیە سوارێزەیە کاراسکۆ پێ بەشداریەکە کۆریا و پێ یارەکە ئێ تۆ ئاکوناش بەڕازیلیەکە ئێستا ئیشی بۆ ئیزافە بووە. بەڵێ تۆ هاتووی ڕاهێنەرێکە هەیە بەس پشت بەم ئەقڵیەتەی خۆیە بەستێکە یە ئەم شەڕەو بۆ بکات و بێت لە پشتەوە یاریکا و لە خەلف المهاجمەوە گریزمان بینتەوە پشتی ناوەڕاستی ساحەی خۆتەوە و بینای هەجمە وا ناکرێ کاک تۆ هەنی کێشەکە سیمۆنیە؟ من دەڵێم سیمۆنی ڕاهێنەرێکی زۆر چاکە بەس ئیتر ها چەق بەستوو بوو کاک محەمەد ئەم بەرنامەی دەرەوە یاریگایی تۆ بیرمە فترەیەک نەوعێک بوو فترەیەکە نەوعێکە بوو فترەیەکە نەوعێکە بوو ئێگەر هێرێک ڕیتم بوایە کاکە بینەر تاقەتی نامێنێ حەمە گیان سەیرێک بۆیە تۆ پێویستە ئەم ساڵە لە ساڵی داهاتووت نەچێ ساڵی داهاتووتر لە ساڵی دا پێویست سەیری کاک محەمەد تۆ متابعی ناو دۆخەکای کاک بڕیاریش من حەزەکەم گۆڕانکاریەکەم لە سیمۆنیا پێ بڵێن لە ئەتلەتیکۆ مەدریدا پێ بڵێن هیچ بەڵام سەی بایرن میونخ کە فلێکس و ئەم ناگلێزمان یەک جۆر یاریەکەن گۆڕیویشیانە و شێواز یاریکردنیان گۆڕی و ئەو هەر لەولا پێنج و شەش بووە کراو. بۆیە پێویستە بەم update ەیە کە ئەبێت. سیمۆنی بەرگری بە سوارێز یانی کارتە زەردە سوورەکانی سوارێز و گریزمان و ئەوانەش زیای کردووە. بێگومان کاک لەبەر هەموویان یەک ئەرکیانە. بەڵێ یانی کۆمەڵێک یاریزان بوون ناوی یاریزانەکە بیر نییە ئەڵێ یەکەم ڕۆژ کە بەشداری ڕاهێنانەکانم کرد لەبەر سەری دیگۆ سیمۆنیە ڕشامەوە دوو لە ڕووی بینەرەوە یانی ئەونە پشت بە قوە خۆ هەنێک کات ئەم قوەتە دەور نابینێت. یەکێک لە پسپۆڕەکانی تۆپی ئەڵێ تۆپی پێ بە مێشک ئەکرێ بەس قاچەکان ئامرازن قاچەکان ئامرازن بەکاری هێن بۆ بۆیە ینی جار وایە ئەوەش کێشەیەکەوە بیرکردنەوە تۆ سەیری پیپ گواردیۆلا کە هاتووە یەکێک لە بەهێزترین تیپەکانی جیهانی بۆ دروست کردووی بەبێ هێرشبەر. بەرشەلۆنە و بایرن مونیخ لە دوای بردنەوەی باڵۆن دۆر و تۆپی ئاڵتونی لە میدیاکانی ئەڵمانیا. کۆتایی ئەم بەرنامەکەیان خواتان نا نا مەبەستم ئەمەوێ پرسیارێکی لێوە بکەم کاکە مۆلەر لە دوایەوە و ڕاگەیاندنەکانی ئەڵمانیا هجومێکی زۆریان کردە سەر وەی کە میسی هیچ پەیوەندیەکیشی بە بەرشەلۆنەوە نەماوە، بەڵام مەوزوعەکە چۆوە سەر بەرشەلۆنە، هەموویان هەڕەشەیان لە بەرشەلۆنە کرد، لە کاتێکا بەرشلۆنە لە یارییەکی چارەنووسساز لە ناو ئەلیانس ئەرینایە، پێویستی بە ئەنجامێکی باشە تا ئەوەی بگاتە قۆناغی داهاتووی چامپیۆنزلیگ، لەبەرئەوەی کرانە دەرەوەی بەرشلۆنە لە قۆناغی کۆمەڵەکان واتایەکی زۆر ئەگەیەنێ. ڕێک ئەو قسەیە کە کە میسی ڕۆشت لە بەرشەلۆنە، پێموابوو محەمە ئەبوتریکە بوو وابزانم وتی، میسی چوە پاریس سان جێرمان. میسی چوە پاریس سان جێرمان وتی میسی وەکو میسی ئەمێنێتەوە بەس ئایا بزانین بەرشەلۆنە وەکو بەرشەلۆنە ئەمێنێتەوە ئەگەر ئەو ڕووباتەوە قسەکە زۆر وازح دەرەکەوێت بەڵام مشکلەی بەرشەلۆنە لە چیایە کاک محەممەد لە قۆناغێکە لە کاتێکە ئەو یاریە ئەنجامیان لە قۆناغی نوێبوونەوەیە لە قۆناغی نوێبوونەوەیە من پێم وایە ینی بەرشەلۆنە چانسی هەیە لە دوو ڕۆ یەکەم لە پێکانی یاریزانانی بایرن میونخ کە ئەمڕۆش گنابری تووشی پێکان بوو کیمیچ یاری ناکات کە بەڕاستی پێم وایە کیمیچ یاری نەکردنی زۆر کاریگەریە ئەمە لە ڕووی لە ڕووە فەنی و ناو یاریەکەوە دووەم حکوومەتی ئەڵمانیا بڕیاریە ئەو یاریە بەبێ هاندەر بچێت بەڕێوە بچێت کەواتە ئەمە چانسە بۆ بەرشەلۆنە چانسە بۆ بەرشەلۆنە ئەتوانێت ئەوە بکە لە هەمان کاتە چانسێکی تر بۆ بەرشەلۆنە کە ئەمن پێم وایە هەشتی پێک بیر لەوە بکاتەوە ئیتر ئەبێ دەست لە خۆی بشوا لەوەی کە تۆ بێ ئەنجامەکە لە دەستی خۆتا بێت چاوەڕێی دۆڕانی بەنفیکا بکە بە دینامۆ کیێڤ. من پێم وایە ئەمە خراپترین دۆخی بەرشەلۆنەیە ئەگەر بێت چاوەڕێک بۆی بەرشەلۆنە ئەبێ بیر لەوە بکاتەوە بباتەوە لە بایرن میونخ بەڵام ئایا بەرشەلۆنە توانای ئەوە هەیە لە بایرن میونخ بباتەوە بە تەسەوری من من قسە لەسەر ئەم دۆخە و لەسەر یاریەکانی ڕابردووەکەم نا بەرشەلۆنە توانای ئەوەی نییە لە بایرن میونخ بباتەوە بەرەوەی کێشەی بەرشەلۆنە زۆر لەوە گەورەتر تۆ هاتووی هێزێکی زۆر داوە بە مەمفێس دیپای مەمفێس دیپای بۆ خۆی لە شوێنێکە یاری پێیەکەی کە زەعیفە لەوێ ناتوانێت لە box ەکە یاریکە بینیمان لە یاری ڕابردووی بەرشەلۆنەیە چەند تۆپی ئاسان لە ناو box ەکەیە لە دەست درا کە مەمفێس دیپای نەیەکرد نەیەکردە گۆڵ بۆیە بەرشەلۆنەم پێم وایە ئەمساڵ کوردوتەنی عەسکەری لەسەر نییە بەرشەلۆنە لە قۆناغی نوێبوونەوەیە پێویستی بە بازاڕێکی باش هەیە و دوای ئەوە بزانین کە کات بە چاڤی بدرێت بزانین چی لەوە ئەینا ئێستا ئەم بەرشەلۆنەی ئێستا بەڕاستی دەستی بایرن میونخی پێ نییە. بەبێ جمهور بێت حەتا بە پێکانەکانیشەوە بێت بەڵام ئەمە ئەڵێین دۆخەکەی لەسەر بەرشەلۆنە ئەهۆنتر کردۆتەوە. comment ی تۆ. سەبارەت؟ بەرشەلۆنە بەرشەلۆنە. هاوڕام لەگەڵی کاک بەهمەن کە هەر لە سەرەتای وەرزی شەوانەی ئاماژەم بۆ کردووە بەرشەلۆنە پلەی سێیەمی لالیگا بێنە باشترین دەستکەوتێتی بۆ ئەم وەرزە بگات و چامپیۆنزلیگە باشترین دەستکەوتە لە چامپیۆنزلیگیش بۆ ئەم وەرزە لە هەر قۆناغێکا ماڵاوای بکات گلەیی لەسەر نییە و لەبەری پێکهاتەکەوە ما پێڵێت بەڵام دوو گۆڕانکاری لە سەردەمی چاڤی هەستی پێیەکەم کە دانێکیان قورسە بۆی کە ڕۆڵی پۆسکێسی گۆڕیوە بە هەمان ڕۆڵی ئیسپانیای ئێنریکی کە ماندووبوونێکی زۆری بۆ دروست کردووە کە قورسە پۆسکێ بتوانێت بە بەردەوامی لەگەڵ بەرشەلۆنە لەبەرەوەی یاریەکان زۆرترن بەو ڕۆڵەوانێ دەربکەوێت ئەوی ئەوی دیکەشیان ئەوەیە کە زۆر جەخت لەسەرەوە کە ناوانێ کۆتا لەمسە لەناو هێڵی سزایە بێت پێش چاڤی ئەمەش جۆرێک بوو لە بێسەروبەرەی کە دروست ببوو، زۆربەی زۆری لە یاریزانەکان لە دەرەوەی هێڵی سزا تۆپیان ئاڕاستە کرد بە شێوەی هەڕەمەکی و عەشوایی، ئێستا ئەمە کەمتر بۆتەوە وانێ جەخت زۆر لەسەر ئەوە بۆیە تۆ تا ڕادەیەک لە ڕووی گۆڵەوانێ بەرشلۆنە یەک تۆز جیاوازی تیا دروست بووە پێچ ئەمەش بەشێکی بەو گڕوتینیەوە بێت کە لە سەردەمی چاڤیا دروست بووە، بەڵام سەرڕای هەموو ئەمانە زۆر قورسە لەناو یاریگایدا بەرشلۆنە سەرکەوتن بەدەست بێنێت، بۆیە ئەگەر زۆر زۆریش بڕوا لەوانەیە یەکسان بێت. باش ڤیاڕیاڵ و ئەتڵەنتا یاریی چارەنووسساز دەکەن، ئەتڵەنتا پێویستی بە سەرکەوتنە، ڤیاڕیاڵ بە یەکسانی دەپەڕێتەوە قۆناغی داهاتوو، یاری یەکەمیان 2-2 بوون، ئەتڵەنتا یاری پێشوو بەرامبەر بە یانگ بۆیس انی خۆی دەرفەتی سەرکەوتنی لەدەستدا و نزیک بوو لەوەی بشدۆڕێ، بەڵام بە کۆتا یاری یانی ئەو ڕووبەڕووبوونەوەیە. دەڵێم گاسپەرینی ئەتوانێ ئەو شتێک لا بکاتەوە، لەبەرئەوەی گاسپەرینی یەکێکە لەو ڕاهێنەرانەی بەڕاستی ئەزانێت مامەڵە لەگەڵ یەک خاڵی لاوازی هەیە تا خولەک هێشتا زۆر باشە ئەین سێی سەر تەواوی یاریەکانی چامپیۆنزلیگی بکە یان بە گۆڵ لە پێشاسی زۆر باش لە دوای خولەکی هێشتاوانێ مامەڵێکی دروست لەگەڵ یاریەکان ناکەن بە ئاسانی گۆڵیان بەس بینیمان دوو وەرز پارێزگاری لە گۆڵیشان بۆ ناکرێ. دوو وەرز لەمەوبەر بوو کە سێ یاریەکەی یەکەمی دۆڕان دواتر هات سێ یاریەکەی تری بردەوە. یەکیان تەعادول بوو دوانەکەی یەکی تعادل دوانی تری بردەوە. من پێم وایە گاسپەرینی زۆر باش مامەڵە لەگەڵ دۆخەکان ئاکات، یانی ئەو ئەو یاری مانچستەر یونایتدیش کە دۆڕا پاش کریستیانۆ بەرامبەر بێن دۆڕا. بەرامبەر دۆڕا و تعادل. ئەگەر لە یاری کۆتاییە بوایە مەسەلەن ئەو ئەو کە پێویستی بێتی من وا تەسەور چونکە گاسپەرینی زۆر باش مامەڵە لەگەڵ دۆخەکان ئاکات بە حوکمی ئەوەی ئەتلەنتاش یەکێک نییە لەو تیپانەی کە هاوشێوەی دوو میلانەکە یان ناپۆلی یان یۆڤانتۆس زەختی ئیعلامی زۆر زۆر لەسەر بێت چاوە چونکە هەنێک ڕاهێنەر هەیە تەحەمولی ئەم زەختە ناکات. گاسپەرینی گاسپەرینی لە ئینتەر سەرکەوتوو نەبوو. ڕێگە ڕێگەوەیە لە ئینتەر میلان بۆ بۆ ئەو کارە سەرکەوتوو نەبوو. بەڵێ ڕاستە. خۆشی ئەڵێ بە هەمان شێواز چوومە ئینتەر میلان نەمتوانی تەتبیقی بکەم. هەردوولا سەرنجێکی زۆر کورت یانی ساتەوەختی ڕاکێشانی تیروپشکی چامپیۆنزلیگ پاش ئەوەی چەند کۆمەڵەیە دیاریکرا کۆمەڵەی حەوتەم وەکو کۆمەڵەیەکی لاواز دانرا کە لیل و سالزبۆرگ و ئیشبیلیە و فۆڵفسبۆرگی لەخۆی کردۆتەوە ئەم کۆمەڵەیە کۆتا یاریان ئەنجامەیەن دوو یاری کۆتایی نە لیل سەرکەوتووە نە ڤۆڵفسبۆرگ سەرکەوتووە نە ئیشبیلیە سەرکەوتووە نە سالزبۆرگ سەرکەوتووە. ئەمە بۆ لەگەڵ ئەوە یەکەگرێتەوە بەس زۆر بە کورتی سەرنج. پرێمەرلیگ هەندێک پێیان وایە مانچستەر ستی و لیڤەرپوڵ و چێڵسی وانە خۆشیان کردووە نا بە عەکسەوە پرێمەرلیگ زەعیفەکان خۆشیان کردووە بۆیە ئەوانیش کە لە یەک ئاستان ئەوە زۆر خۆشی کردووە گەیشت زۆر باش گەیشت. لەسەر ئەو کۆمەڵە هیچ قسەیەکم نیە لەبەرئەوەی متابەعەی هیچ یاریەکیان نەکردوە لەسەر پاریس سان جێرمان پێم خۆش بوو گەر دەرفەت دەبێت دەرفەتیش نەبێت بۆ بەرنامەکانی تر. سان جێرمان نا پاریس سان جێرمان هیچ ئەنجامێکی لەسەر نیە بامەن گیان سوپاس بۆ ئامادەبوون بڕیار گیان سوپاس بۆ ئامادەبوون. سوپاس بۆ کاک بامەن. سوپاس بۆ ئێوە. بینەری ئەزیز من کە مەشغوڵی مۆبایلەکەمم کۆمێنتەکانی ئێوە خوێنمەوە لەبەرئەوەی ئەڵێم هەرچ پرسیارێکتان هەبێ لە بەرنامەکەیا با پرسیارەکانتان ئاڕاستەکەم ئەمە ئامانجی منە لەوەی کە سەیری شاشەی مۆبایلەکەم ئەکەم با دڵتان نەیەشێ جارێکی تر سوپاس بۆ بینەریتان سوپاس بۆ هاوکارانم تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.